بروبونەوەی تیرۆریستانی داعش بەرز دەنرخێنن هاوکات پاڵپشتی و پشتیوانی خۆشیان بۆ هێزەکانی پێشمەرگا دووپات دەکەنەوە داعش لە هێزەکانی پێشمەرگە دەکەن لە سنوونی خورمەت و بمێننەوە پێگاتەکانی قەزای خورمەت و بەڵێن و پشتیوانی خۆیان بۆ هێزەکانی پێشمەرگا دووپات دەکەنەوە و تاکیدیش دەکەنەوە قوربانی و بەرخودانی پێشمەرگا بۆتە هەوێنی ئەو ئەمن و ئاسایشەی لە قەزاکەیان بەرقەرارە بەوتەی خۆیانیش تاکە هێز توانی بێتی لە مەترسیەکانی تیرۆریستان بیان پارێزێت تەنها پێشمەرگە بووە هەر بۆ هێش پێکاتەکانی ئەو قەزایە داوا دەکەن هێزەکانی پێشمەرگا لە سنووری خورمەت و بمێننەوە تا سەرجەمنەتەوەکان ژیانی خۆیان بە ئاسودەی و ئارامی بگوزەرێنن پشتگیری لە هێزی پێشمەرگە کوردستانەکەن و حەز ناکەن هیچ هێزێکی بێت ئەمشە لەبەر ئەوە وضع شارك على وزكا بس حاليا ناو شارع ما قشمان وكبر عجين ووضع مازوز وهمونا كويك تاع العرب وتركمان وكرد تاع زور زور وضع مال باشا وعالم يجين نرحب بالقوات البيشمركة المتواجدة قلعة طوس سباسي يزكاني بيشمركة دكين لپای پاراستنی سر و مالی پیکاتکانی خورماتو بۆیە ئێمە پشتیوانی لە پێشمەرگە دەکەین ئەگەر پێویست بکات ئێمەش چەک هەڵدەگرین و شان بەشانی پێشمەرگە دەجەنگین داواکاریشین ئەو هێزە لێرە بمێنێتەوە و تاکو ئەم برایەتی نێوان پێکهاتەکان بەردەوام بێت داواکارین هێزی پێشمەرگە بمێنێتەوە لە شاری دۆزی خورماتو و پشتیوانی هێزی پێشمەرگە بکەن لە بەرەکانی جەنگە داواکارین لە حکومەتی هەرێمی کوردستان پێشمەرگە بمێنێتەوە لەم دۆز خورماتو پێشمەرگە بزی دیفاعەتێ بزی پێشمەرگە پارێزگاری لێمان کرد پێشمەرگە سەر و ماڵمانی پاراست پێشووتر کاو هێزە لێرە نەبوو ژیان زۆر ئەستەم بوو بەڵام بەهاتنی پێشمەرگە بۆ خورمەت و ژیانمان بۆ گەڕایەوە و ئێستا هەمووان پێکەوە دەژین و دەست لە ناودەست وەکو برا نەحنو کابنا قەزا تۆز خورمەت و نعیش عیشە سەلیمە و فیها کراد و عەرەب و تورکمان ئێمە لێرە کورد و تورکمان و عەرەب بە ئاشتی و برایەتی پێکەوە دەژین تاکو ئەمڕۆ هیچ گرژی و ئاڵۆزیەک لە نێوان پێکهاتەکان نەبووە و نابێت سوپاسی هێزی پێشمەرگە دەکەین لە پای دابینکردنی ئەمن و ئاسایش بۆ قەزاکەمان زۆر سوپاس هێزی پێشمەرگە لەم سنوورە خاسەتەن ئەم شارە بە پێشمەرگە جوانە بە جەماوەری کورد و ئێمە زۆر سوپاسیانەکەین ئەم ماوەیە حەتاکو ئێستا هەر بەردەوامن لەگەڵ ئەم شەڕە و ئەم شتانە و بەرامبەر ئەم دژی داعشە ئێمەی تر زۆر سوپاسیانەکەین هەر کاتێ پێویستیان بێمە ئامادەین بگەینە و شوێنێ ئەهلا مکەونات تۆز خورمەت و نعیش فیها تەئاخی و تەعایش ئێمە وەکو پێکهاتەکانی خورمەت و بە برایان لێرە دەژین و داواکارین پێشمەرگە لێرە بمێنێتەوە حوكار من الكاتو سر مال مال تيرو سم من اسك بيش مرغت شي نسال عشرم يعني ده بز بو مملكت تبز ياشرق كرد عرب تركمان قرداش من وقت بيش مرغي كي ديني قصه دكم يا رسد زم بيكاتا كان وقت برادرشي يما هم من اماده شي تسقل بغرين شان بشان برا بيش مكان مان لبينا بارسني خاك مان بزنجي انا حي صمود وقوات وشجاعه وبسرت قوات البيش مرغي المتواجد خوراغري ازاتي برخداني هزكاني بيش مرغي برزن خينين لە پای پارێزگاری کردن لە شاری برایەتی پێکۆژیان و پێشمەرگە پارێزگاری لەسەر زەم پێکهاتەکانی خورماتو کردووە بە پێ جیاوازی لەو ڕێگایشدا شەهیدێکی زۆریان داوە پێکهاتەکانی قەزای خورماتو بەڵێن و پشتیوانی بۆ هێزەکانی پێشمەرگەی کوردستان دووپات دەکەنەوە و دەڵێن ئێمەش ئامادەین شان بەشانی برا پێشمەرگەکانمان بچینە سەنگەرەکان و بەرگری لە قەزاکەمان بکەین چونکە پاراستنی ئەرکی سەرشانی هەرتاکێکمانە هاوکات ڕۆڵی هێزەکانی پێشمەرگەی کوردستانیش بەرز دەنرخێنن لە پای پاراستنی سەر و ماڵی هاوڵاتیان بەبێ جیاوازی شبان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک قەزای خورماتو ناوی پێشمەرگە کە هەمیشە وێردی سەرزمانی گەلی کورد و ئازادی خوازان بووە و لە ئێستاش